من دەزانم ڕۆژێک دەمرم و باران لە پەنجێرەکەم دەدا، وەک قەلە ڕەشێکی تەڕ لە ئاسماندا بە تەنیا دەفڕم، وەک کەفی شەپۆلێک لە لمدا ون دەبم و وەک دەرەختێکی پیر قرچە دەکەم و دەکەوم. من بەتەنها دەمرم و مردن پێم دەڵێ پیاوە غەریبەکە، ئەم ئێوارەیە گوڵێکم لێ بکڕە. من دەڵێم دڵۆپە ئاوەکانی سەر پەڕەی گوڵەکانتم پێ بفرۆشە، باتونیم نەبێ. ئەفسوس من وەختم نەماوە بۆ کڕینی گوڵ، وەختم نەماوە بۆ هاوڕێیەتی لەگەڵ تۆ. بەتەنها دەمرم و فریای ماڵ ئاوایی ناکەوم لە جەستەی خۆم. بەلێوی ویشکەوە فریای ماچەتەڕەکانی یار ناکەوم و دەخینکێم. بەتەنها دەمرم و هەموو شتێک لە دوای خۆم بەجێ دێڵم، تەنهایم نەبێ. ئەی هاوڕێی دێرینەم تەنهایی، و هەمویان بەجێیان هێشتن تۆ نەبێ. من بەتەنها دەمرم و غەریبی خۆری ئەو بەیانیە دەکەم کە بێ من هەڵدێ. بێ حزوری من میوەکان خڕ دەبن و پڕ دەبن لە ئاو. بێ بوجودی من بەهار دێت و من لەوێ نیم. باران دەبارێ و من لە ژێریە جلەکانم تەڕ نابێ. ئێوارێ سوور دەبێ و شەوان من لەوێ نیم. شێرە جوانەکان دەنووسرێن و من نایان خێمەوە. شەرابەکان پێ دەکەن و مەستی باڵ دەردەکا و من نافڕم. موسیقەکان وەک ئاو دەڕژێن و من نایان بیستم. با هەڵدەکا و شانم بەرشانی ناکەوێت. نەسیم نزم دەفڕێ و من دەست لە ژێرسکی نادەم.